هەڵبژاردن و ئامادەکاریەکانی کۆمیسیۆن بۆ ئەنجامدانی هەڵبژاردن لە هەرێمی کوردستان پەیامێرانمان هێرش قادر لە هەولێر و هەروەها کارزان سارەق لە سلێمانییەوە زانیاری زیاترمان بۆ دەخەنن ڕوو دەستپێک لە هەولێرەوە هێرش قادر لەگەڵمان دەبێت هێرش ئامادەکاریەکانی کۆمیسیۆن بێکوێ گەیشتووە بەتایبەت تا دێت کەمتر لە هەفتەیەکیشمان ماوە بۆ دەستپێکردنی بانگەشەی هەڵبژاردن بەڵێچی ئا کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق ئامادەکارەکانی چڕتر کردووەتەوە لەبەرەوەی کاتی لەبەردەستدا نەماوە دەبێت لە ماوەی ئەم هەفتەیەدا وەکو خۆشی داماژێت دەکرد کە ماوە بۆ بانگەشی هەڵبژاردن بەشی زۆری ڕێکارەکان تەواو بکات بەتایبەتی ڕێکارەکانی کاندیدەکان ئێستا بەرەو قۆناغی کۆتایی دەڕوا لەم ڕۆسبەیدا بەتەواوەتی تەواو دەبێت وتر ئامادەکاری قۆناغی دوای ئەوە دەست پێدەکات کە ئامادەیە بۆ ڕۆژی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ئەویش لەلایەن کۆمیسیۆن و کۆبوونەوەی لەگەڵ لایەنە ئیداریەکان لە سووری پارێزگاکان لە هەرێمی کوردستاندا بەوەی بزانن ئەم پارێزگایەدا چیان پێویستە لە ناوەندەکانی خوێندن کە دابینی دەکەن بۆ ڕۆژی دەنگدان لە پێداویستیەکانی دیکە هەموو ئەمانە دەگاتەوە قۆناغە لە هەفتەی داهاتوودا بۆی کۆبوونەوەکانیان ئەنجام بدەن ئەوی دیکەیش کە لەسەر ئاستی نێو لایەنە سیاسیەکانە ئێستا شێبەرچیەکان دەستی پێکردوە لە نێوان لایەنە سیاسیەکانە بەتایبەتی ئەوەی کە لایەنە سیاسیەکانی دیکە کە ئێستا لە دەسەڵاتان ترسی ئەوەیان لێ نیشتووە کە ئەم هەڵبژاردنە گۆڕانکاری ڕوودەدا لە بەرەوەی هاوڵاتیانی هەرێمی کوردستان با چاوێکی گەشەوە وەڕۆیەکی گەشەوە چاوێن لە هەڵبژاردنی بیستی دەیە کە سەرۆکی ئۆپۆزسیۆن ئاماژەی پێکردبوو بوو کە لەم هەڵبژاردنە سەرکەوتن بەدەست بێنن لەگەڵ بەغدا ڕێکەوتن ئەنجام دەدەن و دۆخی وزارانی هاوڵاتیان دەگێڕنەوە بۆ دوای 2003 کە لەگەڵ حکومەتی عێراق ڕێک دەکەون لەبەرەوەی پارە و بودجە لە حکومەتی عێراقەوە بەتەواوەتی بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان دێ بۆ موشەخۆران دێ و ئەو گوزەرانی کە ئێستا هاوڵاتیانی تدایە بەدەیان موچیان لە حکومەتی هەرێمی کوردستان و نایاندااتەوە گۆڕانکاری بەسەردا دێ لەبەرەوەی ئەمان ڕاستەوخۆ لەگەڵ تەواوبوونی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ڕێکەوتن لەگەڵ بەغدا ئەنجام دەدەن و دۆخی گوزەرانی هاوڵاتیان گۆڕانکاری بەسەردا دێ بۆی ئەمە کاریگەری لەسەر دۆخی هەڵبژاردن نەبووە و هاوڵاتیان چاوەڕوانی بیستیدە دەکەن بۆی بچنە سەر سندوقەکانی دەنگدان هەر ئەمە جوای کردووە کە ڕۆژانە هاوڵاتیان ڕوودەکەنە ناوەندەکانی تۆماری دەنگدانان بۆ وەرگرتنەوەی کاردەکانیان چونکە دەیانەوێت لە پرۆسەی هەڵبژاردنی ئەم جارەدا بەشدار بن و گۆڕانکاری کە لە ناوچەکەدا ڕوودەدا ئەمانیش بەشدار بن و دەنگی خۆیان بدەن بەو لایەنەیە کە دەیانەوێت گۆڕانکاری لە هەرێمی کوردستاندا ڕوودا ڕێهێرش سوپاس بۆ خستنەڕۆیتەوە ئاوی زانیاریەکان کارزان جێمە لای تۆ لە سلێمانی دەنگ و باسی ئامادەکاریەکانی کۆمیسیۆن بۆ هەڵبژاردنی 20 ئۆکتۆبەر چییە چیا هێرش باسی زۆر بابەتی کرد سەبارەت بە پرۆسەی هەڵبژاردن و ئامادەکاریەکان لە سلێمانیش زۆرترینی ئامادەکاری کراوە و ئێستا لە هەموو کاتێک زیاتر کۆمیسیۆن سەرقاڵە بە ئامادەکاریەکان بۆ ئەوەی لە سلێمانی باشترین پرۆسە بەڕێوە بچێت و ئەوەی گرنگە باسی بکەم ئەوەیە کە لە ماوەی مانگی ڕابردوودا هەتاوەکو ئێستا بەتایبەتی لە دوای پرۆسەی بایۆمەتریەوە و دابەشکردنەوەی کاربەسەر هاوڵاتیاندا ئەوەندەی کە سەردانی ناوەندەکانی تۆماری بایۆمەتریەکەن ڕۆژانە زۆرترین هاوڵاتیان و گەنجان سەردانی ناوەندەکان دەکەن بۆ وەرگرتنەوەی کارتەکانیان لە دوای ئەوەی کە لە ڕێگەی ئێنارتیەوە زۆرترین باسی ئەومان کردووە کە هاوڵاتیان کارتەکانیان تەواو بوو بەتایبەتی هەم ئەوانەی کە بایۆمەتریان تازە کردووە و هەم پێشتریش ئەو هاوڵاتانەی پێشتریش لە هەڵبژاردنەکانی پێشووە بەتایبەتی پەرلەمانی عێراق بەشداریان کردووە و کارتی دەنگدانیان هەبوو کارتەکانیان هەمووی تەواو بوو و لە ناوەندەکانی تۆماری بایۆمەتریە دەتوانن بچنەوێ و وەریگرنەوە تاوەکو بتوانن پێی بەشداری هەڵبژاردن بکەن کە تاکۆهۆکارە کە هاوڵاتیان بتوانن بە کارتی دەنگدان بەشداری هەڵبژاردن بکەن جیاواز لە هەڵبژاردنەکانی پێشووی پەرلەمانی کوردستان کە تۆمارەکە لای هەرێمی کوردستان بووە بەڵام ئەم تۆمارە لەلایەن کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراقەوە هەم سەرپەرشتی دەکرێت و هەڵبژاردنەکەش بەڕێوە دەچێت بە ئامادەبوونی نوێنەرە نێودەوڵەتیەکان و وڵاتانی بیانی هەموو ئەمانە وایان کردووە گەرموگوڕێکی زۆر لە سلێمانی و لە تەواوی ناوچەکان دەبینین لە ناوەندەکانی تۆماری بایۆمەتری هەیە کە هاوڵاتیان دەچن کارتەکانیان وەرەگرنەوە کە قسەشیان لەگەڵ ئاکەین زۆربەیان باز دەوە دەکەن بۆ ئەوە کارت وەرەگرنەوە کە دەنگ بدەن و ئامادە بن بۆ ڕۆژی دەنگدان بۆ پێی کە ئەم هەڵبژاردنە جیاواز و هاوڵاتیان هەموویان چاوەڕێ ئەوەن کە گۆڕانکاری بکرێت و گۆڕانکاریەکەش بەو شێوازە بێت کە گۆڕانکاری لە ژیانی ئەوان شا بکرێت ئێستا ئەو دۆخەی لە ئێستادا هەیە موچە بەو شێوازە دەدرێت هاوڵاتیان لە دوای دوو مانگەوە بۆ هاوکاتیش بارودۆخ و گوزەرانی هاوڵاتیان قورس بووە هەموو هاوڵاتیان چاویان لەوەیە لە ڕۆژی بیستی دەبەدواوە ئیتر دۆخ و گوزەرانیان جیاواز بێ سیاسەت و ئیدارەی هەرێمی کوردستان گۆڕانکاری بەسەردا بێت و ئەو دەسەڵاتەی ئێستا بەڕێوەی دەبات و بەو شێوازەی کە ئەوانی گەیاندووەتە ئێستا گۆڕانکاری بەسەر دەسەڵاتەکەدا بێت و هاوکاتیش ئەو یانی هێزەنوێی ئێهێن سەر حکم و ئەیکەنە دەسەڵاتدار لە هەرێمی کوردستان بتوانێت لەگەڵ بەغدا هەموو کێشە و ناکۆکییان کۆتایی پێبێنێت و لە دوای بیستیدەوە ڕۆژێکی نوێ تەمەنێکی نوێ و مانگێکی نوێ بۆ موچەشیان بەڕێ بکەن بەوەی کە تەواوی
گیرو گرفتکان کوتایی بیتو و جانی اوانش گورانکاری بسر دابد امش هموی لچاوروانیکانی بیستی در لروشی حلب جاردن که اولاتان او روشه با کارتکانیان بتایبتی او کارتی که است کومیسیون لایتی بتوانن بچن سر صندوقکانی دنگدان و دنگ بودن کومیسیونی حلب جاردنکانی ارام بله. امجاره جیاواز آماده کاری کرد و بو پیه که پیشتر او کارتی ها بو تناند بو پرلمان عراق بکار این را لان هاولاتان اوشی گوری و استا او کارتا اخواد بو دنگدان که وینه هاولاتی که خوی لسره دتواند بو دنگل روشی بو کارتا لروشی بیستی ده بچه تسر صندوق کانی دنگدان و دنگ بوداتو گوران کاری دروزگاه ولی کارزان سپاس بخصن روی تاوی زنیر یکن